لە شاری هەولێر هەریەکە لە کۆمەڵی ئیسلامی و یەکەتی نیشتیمانی لەسەر ئاستی باڵا لە مەکتەبی ئەمیری کۆمەڵی ئیسلامی کۆبوونەوە. کۆبوونەوەکە بە سەرپەرشتی مامۆستا عالی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی و باڤێڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکەتی نیشتیمانی بەڕێوە چوو. لە کۆبوونەوەکەدا باز لە پەیوەندەکانی نێوان کۆمەڵی ئیسلامی و یەکەتی نیشتیمانی کرا و جەخت لەسەر بەرەو پێشبردننی کرا. لە بەشێکی دیکەی کۆبوونەوەکەدا باز لە هەلومەرجی سیاسی ناوچەکە و هەرێمی کوردستان کرا. جەختیش لە هەماهەنگی سیاسی هەمەلایەنە لەسەر بنچینەی دادگەری و خزمەتکردن بە هاوڵاتیان کرایەوە. لەم کۆبوونەوەش لەگەڵ وەفدی یەکێتی نیشتیمانی کوردستان تەکیدمان لەسەر ئەوە کردەوە و باوەڕیشمان وایە هەردوو هێزە حکومڕانەکە لە هەرێمی کوردستان هەم پارتی دیموکراتی کوردستان و هەم یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێ بەجددی لەسەر دۆخی حکومڕانی هەرێمی کوردستان وەقفە بکەن. مەسلەی داهات، مەسلەی شەفافکردنی سەرچاوەکانی داهات، مەسلەی نەوت کە پێکهێنەری ئەساسیە سەرچاوەی داهاتی سەرەکی هەرێمی کوردستانە و داهاتە ناوخۆیەکان هەمووی بە شەفافی بخەنە بەردەستی هەرێمی کوردستان و بەسەی تر کۆتایی بێ مەسلەی بندیوار، مەسلەی ئەو هەموو بەهەدەردانانەی کە لە سامانی گشتی هەیە و کۆتایی بۆ بێنن کە فەرمانبەری ڕاستەقینە لە هەرێمی کوردستان باجی گەندەڵیەکان بدە. باوەڕمان وایە ئەوە هەنگاوی دروستەوە، ئەوە خزمەتە بەم قەوارە سیاسی کە لە هەرێمی کوردستان هەیە. ئەوەی ئێمە بیسمان تەمان لە کۆبوونەوەکە ئەوان هەردووکیان بۆ چوونیان وایە کە دەبێت فعلەن ینی هاوڕابوون لەگەڵەوە بۆ چوونانێک کە ئێمە باسمان کرد و ئێمە پێشمان وایە تەبەن ئەوان کە لە حکوومەتن ینی هەمیشێتی نیشتیمانی کوردستان و هەم بزوتنەوەی گۆڕانیش ئێمە بۆ چوونی خۆمانمان پێوتر و پێمان وایە ئەوانە پێداگیری زیاتر بکەنەوەی کە چاکسازی ڕاستەقینە لە هەرێمی کوردستان دەست پێ بکرێت. لە کۆبوونەوەکەی نێوان کۆمەڵی ئیسلامی و یەکەتی نیشتیمانی کێشەکەڵەکەبووەکانی نێوان هەرێم و ناوەند تاو توێکران. لەو بارەشەوە جەخت کرایەوە دۆخی سەختی هەرێم پێویستی بە چارەسەری بەپەلە هەیە. بۆیە دەبێت دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان ئەو کێشە و قەیرانانەی ڕوبەڕووی هاوڵاتیان کراونەتەوە چارەسەری ڕیکشەیان بۆ بدۆزنەوە. بە جۆرێک لەوە زیاتر هاوڵاتیان نەبنە سوتەمەنی قەیران و کێشە درێژخایەنەکان. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.